نەکردنی بودجەی گشتین. مەڕێوەبەرانی فەرمانگە خزمەتگوزاریەکانی کەرکووکی شۆشداری لە دووبارە بوونەوەی سیناریۆی بودجەی 2014 دەدەن و تایشی دەکەنەوە پەسەند نەکردنی پرۆژە قانونی بودجەی گشتی عێراق لە کاتی خۆیدا کێشە دەرایەکان قوڵتر دەکاتەوە. پرسی پەسەند نەکردن و دواکەوتنی بودجەی گشتی عێراق بۆ ساڵی 2014 مشتومڕی گەورەی بە دوای خۆیدا هێنا و بووەتە جێی باس و خواسی میدیاکان. چونکە پەسەند نەکردن و دواکەوتنی بودجە کاریگەری تەواوی کردووەتە سەربار و گوزەرانی هاوڵاتیان. بە هەمان هۆکاریش بەشێکی زۆری پرۆژە خزمەتگوزاریەکانی شاری کەرکووک کارکردن تێیدا ڕایگیراوە. بێگومان کاریگەریەکی تەواوی هەیە لەسەر هەموو پرۆژەکانی شاری کەرکووکە، تەمەن هەموو پرۆژەکان ئەوەی هەیە ئێستاوە و هەتا تاکو ئێستش پارە لە بەغاوانەوە تۆ بۆ پرۆژە کۆنانی کە 2013 بووە. بە نسبەتی 2014 ئەوە کە تەواو بودجەش پەسەند نەکراوە، ئێمە بە نسبەتی بەڕێوەتی ئاوی کەرکووک پرۆژەی گرنگمان هەبووە کە هیچ لەو پرۆژانە پرۆژەی ئاوی پردەیە کە لە 2007ەوە داوامان کردووە لە وزارەتی شارەوانەکان داخلی کەن، بەڵام هەروەها دیان پێیاندا داخلیان نەکرد. ئێمە لە 2014 داخلمان کرد لێرە. ئەگەر باتە بودجە لە 2014 دەستی پێ بکردا ئەو پرۆژەیە ئیستا پێم وایە لە ستاسیشی تەواو بوو، بەڵام بەبوونی ئەوەی کە بودجە پەسەند نەکراوە ئەو پرۆژەیەش جارە خۆی ماوەتەوە. ئێمە لە دوو لایەنەوە کاریگەری کردووەتە سەرمان، لایەنی چەند وەستانی ئەو پرۆژانەیە کە لە جێبەجێکردن نابوون، هەروەها لە نیازیشمانە هەبوو کە پرۆژەی تازە ماندا نابوو بۆ 2014، وانە هیچی نەچووە بواری جێبەجێکردنەوە. ئەمە لە لایەک لە لایەکی کەش بوونی بودجە، ئێمە بەشێکمان هەیە لە بودجە کە دەرمان و پێداویستی پزیشکی پێکەڕین بۆ نەخۆشخانە و بۆ بنکەن تەندروستیەکان، بەتایبەتی ئەو دەرمان و پێداویستیانی کە لە بەغاوە تەجهیز ناکرێن لایەنی وەزارەتی تەندروستی ئێمە سەلاحیەتمان پێدراوە کە ئەوانەی خۆیان تەجهیزیمان ناکەن بیکڕین لە بازاڕەکان. بەڵام نەبوونی بودجە وای کرد کە ئەوەش نەتوانین بە وەکو ساڵانی تر وەکو ساڵی پار و پێرات بتوانین ئەو دەرمان و پێداویستیانە بکڕین بە شێوەیەکی کەمتر کرا. بێگومان تاثیری و کاریگەری هەبووە لەسەر کەرتی تەندروستیش. بەڕێوەبەرانی فەرمانگە خزمەتگوزاریەکان هۆشداری ئەوەش دەدەن لە کاتی دووبارە بوونەوەی ئەو سیناریۆیە ئەوە لە 2015دا پرۆژەکان بە ڕێژەیەکی زۆر پەیچان دەکەوێت و گرفتەکانیش یەک لە دوای یەک کەڵەکە دەبن. تەمان ئێمە هەرچی پرۆژەمان ئێستاکە لە 2014 هیچمان ئەنجام نەداوە، هەموو ماوەتەوە بۆ 2015. ئەگەر لە 2015ش مسادقە نەکرێت تەوان ئەو پرۆژانە هەموو ئێمێنێتەوە. شتی وامان هەیە ئەگەر پاری بۆ دابین نەکرێت و بودجە نەبێت تەوان تەأسیری زۆر بێت لەسەر حتا دابینکردنی ئاوی خواردنەوە بۆ شاری کەرکووک. ئێمە ئێستاکە پرۆژەیەکمان هەیە کەوا دابینکردنی ئامێرە بۆ ئەو ویستکانی کەوا ئاوی کەرکووک ئاوەگەینێتە پارێزگای کەرکووک و شاری کەرکووک. ئەوە ئەگەر نەکرێت تەوانەوە ئاوی کەرکووک بە یەکجاری ئەوەستێنەوە کو مەحەلەیەک و یان دوو مەحەلە هەر بە یەکجاری هەموو ئەوەستێتەوە. ئەگەرچی پێویستە دەی تشتینی یەکەمی هەموو ساڵێک بودجەی گشتی عێراق پەسەند بکرێت، بەڵام ساڵی 2014 لە تەواوبوون دای و هێشتا بودجە پەسەند نەکراوە و پێدەچێت لە 2015دا عێراق ڕووبەڕووی هەمان گرفت بێتەوە. بۆ پێی تاوەکو ئێستا پرۆژە قانونی بودجە ئامادە نیە بۆ 2015. هاوکار مستەفا، کەناڵی ئاسمانی کەرکووک. عادل عبد المهدی وزیری نەوتی عراق پێشبینی دەکات لە چەند هەفتەی داهاتوودا سەبارەت بە هەناردەکردنی نەوت لەگەڵ هەولێر